واتا او جوزيا او جوزي كهمانا نايلت كهرباء كان نايلت كهرباء كمان قطع بيد واتا تواني قطع كهرباء بي بكين وجوزو من سويدا سرقي كان ينشيا هر دو كان امبيرياني بوانمناو دوين باس ما كرتشون جوزي قبا بجيري ببي جوري امبيراكي لا جوزة چكاتيك چي اكاد فيوزا كاد واتا چكاتيك جوزة ما نهبت دا اداتو كزيات الواي علين هر كاتيك اگر شورتي كي كارباي ما نهبت جوزة كمان دا اداتو او ابيت هوي بارست المنواتا كاتيك كتو كارباي كي ريسي دهناوا لجوزة بستيوا باشان ام جوزه گرمت بردو بو هر شونيك لما علاك بيت اگر سرد و گرم بریا کون راست و خو ام جوزه فیوز اکاتو حالا داتو که اتا چی اکات ما ابتا وی پاراستیماتا بو پروتکشن بکر این ری و من چی تن بو قطع کردنی گرم و سرد و اتا هم گرم هم سرد اکش قطع اکر لی اکاتا اگر سری بکن چونتی بسنکی زور زور آسانا من ویت من موجب و سال بکر قطع اکات ام دو برخوی که همانه بشی کن با ارزوی خود کم بشن اکی با موجب کم بشن اکی بسالب استا بس با پیجی لناو برده که جاریوه پیوی سکت ام بشب که با موجب و هم نجا پیوی سکت ام بشب که تا موجب او با پی برده که کتو چون ای بستید یک بارم نه ام برخوی موجبی لی بستین ام برخوی سالبی لی بستین و آوت بوده کشی ورگری نواده چیه بید تنها با پروتکشنوات ام واری که لسر و دامانه همانه واری خواره و یکه دیگه جوزه که ایش اقد بلا ام جوزه با پرستنی امریکن من بکاری دینیم و چونتی بستنی افو امان من بوک چونتی بستنی جوزه تنها واری گرم اگه تنها جوزه که و آوت بود اگه ور اگری توا اما چونتی بستنی منو جوزه که نسنوخی کاربایی زور زور پیویس من دبه دین سر اوی چونتی سنوخی جوزه بدومین اگر چی بید اما حولا دین کاربای مولیده و ریسی جیاب کنو چون که لم سردمه دا جا کرنوی او کاربای زور زور گرینگه که دوانی باسی او من کرد بو چی پیویستکات که کاربای ریسی مولیده جا کنو بو که اما دیره دا باسی او من کرد اگر کاربای ریسی و مولیده جیاب کنو دوانی باسی چینج اوور من کرد اگر بیشتر ما بید اما چونتی چینج اوور بو هر ایش الله چینج اوور به ریلت بکر یه نوا کنداکتر موتورایزی چشن نیا بود دو نباسی همی من کرد ام چوار واره من هیا چینج اوورکا و اچه تن نو بردکی که همانه وات ام چوار واره که همانه خواه یو رشکه دامن نو بو کاربای ریسی و سور و شینکه دامن نو بو چی دامن نو بو کاربای هر دوکن وات هم ریسیشه هم مولیده اما ام چوار واره که بلیکا لا چینج اوورکو بی یا خو لریلکو بی بردو معنی بو ناو سنوکی جوزکان لا هر شونه بل مالکه که دمنه بواته است هم چوار وایره من بردو بو ناو بردکان دونه یک پسیاری کرد که باسی بردکی کرد امرو باسی یکی نه چون بزر بی خونکارکان لو کاته علیوه نبون چی مرزکان لیانانی سنوک چونم تو ابی رتاوی چند خالک بکی لدانانی سندوکی جوزه یکم شد شوێنەکەی وانە بێت هۆی ناشرینکردنەوە شوێنە واتە بۆرممونە تۆ بچی سنووقی جۆزە لە وەدەی میوانەدا بنێ بێتە هۆی ناشرینکردنی وەدەکە دیمەنێکی ناشرین بۆ شوێنە ئەدات هەوڵدا هەمیشە سنووقەکەمان لە شوێنەکەدا بنێت کە چی بێت کە شوێنێک بێت زۆر بەرچاو نەبێت نەکەیێتە بەرچاوەوە خۆخاڵی دووەم پێویستە سنووقی جۆزەکە لەکوێدا بنێ لە شوێنێکەوە کە لە هەموو که همو باشکان لیوی نزیگ بید واده چون همو باشکان لیوی نزیگ بید بونمونه اگر اما خانوی یک من هبید گری من اما خانوی یک همانه هم خانوی لچندین جور پیگ دید گری من لحج جور پیگ دید با همو جورکانی بحالو همو او مدباقو همو شوازکانی تر اگر اما مالکه من بید گری من تو چی اکی بدوی شونه که اگر رید که همو بودکان لو شونه و نزیگ بین با اوی بتوانین چی بکن با اوی بتوانین سنوخی جوزکه منی لیو دابنین یا خود اگر لیر دای بینید یا خود لهر شونه که در ابینید لیر و بارم نگر لیر دامنه لیر و با ایر دوریه که زور من هیا لیر و ایر دوریه که زور من هیا و ایر زیادر صرفه گید
و امو دیش زیاتر لێوەی دوورە و وردە وردە دووریەکە کەمە بێتەوە کە ئەبینین ئەم شێوازە باش نییە لەبەرەوەی شوێنەکە دوو لەبەرەوەی شوێنەکەمان دوورە ناینشێنی واتەکە ببوورنەوە کەسێک ئینڤایت مان کرد بۆیە چی ئەگەین شوێنێک هەڵبژێرین کە لە هەموو بەشەکانەوە نزیک بێت بۆ نمونە هەوڵدە لە شوێنێک هەبێت لە سەنتەرە بێت واتە شوێنێ بێت هەموو بەشەکان بە ئاسانی بچێتەوە سەری بۆ نمونە لێرە دای ئەنین ئێمە سندوقی جۆزەکەمان ئەگەر ببینیت یەکێ لەم هۆدانە ئەم هۆدەیە هەر زۆر لێوەی نزیکە ئەم هۆدەیە لە ناوخۆیەتی ئەم هۆدەیەش لێوەی نزیکە ئەمەش لێوەی نزیکە ئەمەش لێوەی نزیکە ئەمەش لێوەی نزیکە تەنها ئەوەی یەک تۆز دوور بێت ئەمە و ئەمەیانە ئەویش دووریەکی زۆر نییە کە بەڵێ کاریگەری ئێستا چ جیاوازیەکی تۆ ئەمە ئەلێرەوە بەری بۆیە یاخود ئەمە لێرەوبەری بۆیە سەیری یەکەین دووریەکەی ئەمەیان کەمترە بۆیە وا باشترە لە شوێنێکە دای بنیت کە هەموو بەشی ماڵەکە پێکەوە کۆ بکاتەوە. ئەمە شوێنەکەی بوو بێ زەحمەتەوە کەسێک ئەو سەوتەدا بخاتەوە. ئێستا باسی شوێنەکەیمان کە دوای ئەوەی شوێنەکەیمان دانات کە و پێویستە قیاسەکەی هەڵبژێری لە بازاڕە جۆرمان زۆرە کە بە پێی جۆرەکەی خۆت داوای ئەەکەیت بۆ نمونە بەڵێ سنوخێکی دوازدە جۆزەین دەیە بە پێی ستاندارد جۆزەکان بۆ داوای ئەو سندوقە ئەەکەی کە خۆت دەتەوێت دەستیمانە تەن لای هەمووتان PDF دیار نییە؟ PDF-ەکە دەرناکەوێت؟ وڵات دیار نییە. زۆر باشن لە هەدێنەوەکی نووسیر. ڕێبەرەوانی کە کێشیان هەیە دەست لەسەر پرۆفایلەکەی تۆ دانین یا کلیکی لەسەر کن چاکە بێ بەڵێ وایە پێی بچێت دەستکاری پرۆفایلەکە بێ زۆر باشە ئێستا ستۆپ شێرینگمان کرد و دووسان کردمانەوە سەری شەڵا کێشی نابێت پاشان باسمان کرد ئەمە سندوقەکەمان دانە تۆ مەچ هەمیشە چی بکە تۆ حەزم ێگەڵ بژێرە کە ئەوەی پێویستە ئەوە هەڵبژێرە تۆ پێویست ناکات ئەگەر سنوقی ماڵەکەت دوازدە جۆزەی بێت تۆ بچی سنوخێکی بۆ نە بیست و چواری یاخود گەورەتە دابێت کە تۆ پێویستە سنوخەکە هەڵبژێری بە پێی پێویستی چونکە وتمان دیمەنێکی ناشرین بە شوێنەکە ئەدات بۆی هەوڵە بە پێی پێویستی هەڵبژێرە ئەگەر حەزار بکەیت یەک دوانێک زیاتر هەڵبژێری بۆ نمە ئەگەر هەبێت لە بازارە چونکە بەویش بە شێوەیەکی ستاندارد هەیە لە بازارە گریمان ئەگەر بڵێ تۆ سنوقەکەت هەر جۆزت پێویست بوو تۆ وا دابنین نۆ دانەیان دەدانە دێ بۆ حەزر بۆ ئەوەی دانەیەک بە احتیاط وەرگیت پاشان چی یەکەین ئەم سنوقەی کە هەمانە لە کۆمەڵێک کارەبا پێک دێت کارەباکەمان هەیە کە لە چنجۆبەرەکەەوە بۆمان دێت وتمان دوو کارەبامان بۆ دێت یەکێ لە کارەباکان ڕیسیە وتمان بۆ چیە ئەم ڕیسیە بۆ جیاکردنەوەی کارەبای ڕیسی و مۆلیدە لە یەکتریە و کارەبایەکی مشتەرەک ئێنین لە نێوان ڕیسی و مۆلیدەکەیان کە بە سوور و چین نێمامان کردەوە و قاوەی و ڕۆشەکە بریتە لە کارەبای ڕیسی واتە هەر خەتێکی کارەبا بکەینە سەر ئەم قاوەی و ڕیسیە تەنها بە کارەبای ڕیسی ئیش ئەکەن واتە بە مۆلیدە ئیش ناکەن ئاگادابن ئێستا ئەمە کێبڵێکە یەناومانە بۆ ناو سنووکی جۆزەکە بۆ نە سنووخەکەت لە هەوڵەکە ئاداناوە ئەم سنووقەمان بریتە لەم بەشەی کە هەمانە ئێستا باسی چۆنەتی بەستنی سنوقەکەکەی ئێستا لێرە یەکەم جار دووادائین چۆن مێنەکان دائەنێت باشە ئەگەر مێنەکەت لێرە دانا ئەگەر مێنەکەت لێرە دانا سنوقە جۆزەکانیش لە تەنیشتیەوە ئەوەی تریانمان باس کردووە بۆی ئەمەشیان باسەکەین بۆی هەردوو شەوازەکە بزانین ئێستا ئێمە وا دامانناوە ئەم سنووقی کە لێرە هەمانە لە دوو بەش پێک دێت بەشێکیمان جیاکردێتەوە بۆ کارەبای ڕیسی بۆ بەشێکمان جیاکردێتەوە بۆ کارەبای مۆلیدە مۆلیدە و ڕیسی جواتە ئەتوانن بڵێن ئامێرە قورسەکان و سوکەکان ئەم بەشێک کە لێرە هەمانە تا ئەم مێنێ
یان بریتیە لە چی ئامێرە قورسەکان لەبەر ئەوەی ڕاستەوخۆ کارەباکەیمان لە کوێ بۆیەناوە لە ڕێسیەکە و بۆمانەناوە بۆ کارەبا موشتەرەکەکە ئەینی بۆ چۆ بۆ ئامێرە سوگەکان کە ئەمە ناومەناوە ئامێرە سوگەکان ئەوانەی کە زۆر زۆر پێویستن لە ڕۆژانەدا لە سنوقە چی ئەکەین یەکەم شت مێن ئەڕاستین یەکەم شت مێن ئەوەستین ئێمە لەبەر ئەوەی کارەبای ڕیسی و مۆریدەمان جیا کردێتەوە پێویستمان بە دوو مێن هەیە باشە کارەبای ڕیسی و مۆریدەمان جیا کردێتەوە کەواتە پێویستمان بە دوو مێن هەیە هەندێ جار ئەگەر پێویست بوو ئەتوانین مێنی سوکەکان دانەنێ ئێستا باس ئەوەش ئەەکەین چۆن مێنی سوکەکان دانەنێ باسی ئەوەشیان ئەەکەین یەکەم شت چی ئەەکەیت ئەم جۆزانی کە هەمانە تەنها کارەبای ڕیسی ئەچێتە ناو ئەم جۆزانەوە ئێستا وادا ئەنین ئەمانە گریمانەیە لێرە ئەینووسین گریمان ئەمە بریتە لە سپلیت بە هێمای ئێسێمایەکەین ئەمە بریتە بۆ منە لە بۆیلەرەکەمان ئەماژە شتێکی تر بێ بۆ منە ئەو بۆچوومان بردووە بۆ ئەو سویچ پلاکانەی کە چی هیتەری پێواڵەکەین یاخود دەمانێت تەنها بە ڕیسی ئیش بکات ئەمە بۆ ئەوە دائێنین ئێمە کۆمەڵێ هۆدەمان هەیە لە ماڵەکەمانە تۆ تاسیساتی ئەم هۆدەیەت کامل کردووە و تاسیساتی ئەم هۆدەیەشت کردووە تاسیساتی ئێرەشت کردووە تاسیساتی ئێرەت کردووە بەڵام ئەم کارەبای کە لەم هۆدانە هەمانە هیچیان کارەبایان بۆ نەڕۆیشت تۆ ئەبێن لە سندوقەکەەوە کارەبا دابش بکەیت بۆ هەموو ئەو ژورانی کە تاسیسات کردووە ساردوگەرمێکمان لە کۆنەکەت کردووە ئەم ساردوگەرمە یعنی بۆ چۆ بۆ ناو سنووقەکان ئەم شێوازە وایەکە یعنی ناو سنووقەکەەوە وە جۆزەی ئەم کارەبای ئەم هۆدێش کامل عێنینە ناو سنووقەکەەوە بە وایەک وە کارەبای ئەم هۆدێش وە کارەبای ئەم هۆدێش وە کارەبای ئەم هۆدێش عێنینە ناو سنووقەکەەوە لە هەموو وەدەکانەوە کوچیمان هاتووە کارەبایەکمان بواتووە کە چین کە گەرم و ساردێک پێکدێت کە گەرم و ساردێک گەرم و ساردێک گەرم و ساردێک بۆ شێوازە دامانەوە سپلیتەکە گەرم و ساردێکی بۆ هاتووە ئەمە سواری سادی سپلی دەکەی ئەمەش وایری گەرمی سپلی دەکەی بە هەموو ئەوانە تریش بە ماشواتە گەرمەکان شینەکان هەمویان گەرمن ئەفو سوورەکان هەموویان گەرمن شینەکان هەمویان ساردە بەم شوازە هەموو دینەکانمان هێناوە وارەکانمان هێناوە بۆ ناو سنوخەکان ئێستا ئەگەر سەیری ناو سنوخەکەت بکەیت کۆمەڵی وایری زۆر لەناو ئەم سندوقە هەیە تۆ ئەبێت وایرەکان جیا بکەیتەوە لە یەکتری وە بە شێوەیەکی جوان دایبنیت باشێوەیەکی هەڕەمەکیانە نەبێت دێن چی ئەەکەین هەموو تۆ خۆت کە ماڵەکەت داناوە ئەزانی چەند سپلیتی دێو چەند بۆیلەرە دێو چەند سویچ پلاگت کردوێتە سەر کارەبای ڕیسی هەموو ئەوانەت تاقی ئەەکەیتەوە تا ئێستا ئێمە وادەمانە و سێ دانەمانەیە کە بە کارەبای ڕیسی ئیشەکات سێنیشمانێ بە کارەبای ڕیسی و مۆلیدەش ئیش ئەەکەن سەرتا گەرم و سارد هێنین بۆ ناو مێن گەرمەکەمان هێنا وە ساردەکەشمان هێنا بەم شێوازە لە مێنەکەی کۆنیەکی دەکەین کە پێشتر باسی چۆنێتی کۆنێکتکردنی مێنمان کردووە ئاگاداری ئەوە بن چۆن ئەزانیت ئەماکەی بە گەرم چۆن ئەزانیت ئەماکەی بە سارد جۆزەکان لە تەنیشت هەر بەشێکەوە بوو ئەو بەشە ئەەکەی بە گەرم واتە لەبەرەوەی جۆزەکان لە تەنیشت ئەم لایەوەن بۆیە پێویستە ئەم لایە بکەین بە گەرم چونکە بۆ خۆت ئاسانتر ئەتوانی ئەم لایە بکەی بەڵام گران ئەبێت ئەبێت لێرە وایەر جوین بکەیت بۆ ئێرە بۆ یەق ئەمە کێشەی هەیە بۆی هەوڵ بدە چی بکە جۆزەکان لە تەنیشت کام بەشەوە بوون ئەو بەشە ئەەکەین بە گەرم لێرەش بامان شێوە کارەبا موشتەرەکەەکە ئەهێنین گەرمەکەی و ساردەکەیمان کۆنێکتیۆ لەبەر ئەوەی جۆزەکان لێرەوەن کەواتە ئەم بەشاکەی بە گەرم ئەم بەشاکەی مەسە بعدە بەم شێوازە یعنی وایەرەکانمانە ئەگەر بەم شێوازە بوو مێنەکەمان ئەم بەشیان ئەەکەین بە گەرم لەبەر ئەوەی جۆزەکانمان لەم لایەوەی بۆیە ئەو بەشاکەی بە گەرم بعدە بۆ شێوازە یەکەین بۆ ئەوەی تۆ ئیمپۆرتەکەت لە ئاسانتر بێت هەموو ناو سندوقی جاران هەموو وارە ساردەکان جوین ئەکرا بەڵام مەسالا لە ناو سنووقە بڕغومانەیە لە بەشی ڕاست بێت یاخود لە چەپ هەندێک جار لە بەشی سەرەوەیە بەم شێوازە هەموو ساردەکان لە بڕغووی ساردەکان کۆنێک دەکەیت واتە سپلی دەکە ساردەکەی یعنی بۆم بڕغووە کێشە یەمەنی ئەمە ئەگەر بۆ جوانکاری خۆتە ئەمە بکەیت کە تۆ ئەم وارەدا لە بڕغووی یەکەم یعنی من مەبەستم ئەمە ساردی جۆزەی یەکەمە ئەم وارەمدا لێرە مواتە سادی جۆزی دووەم ئەمە
بپیچانه شو بی که یعنی بارجو خودم سرده لیرادی ام سرده لیرادی لاشونه گدی کشنی پس مبستم با جوان کاری که ایتی اگر تو لیره ده یعنی اما اگر خود ما بس دعوه بد اما با نه جوزه سنو سردی جوزه یک اما اما سردی جوزه دو اما سردی جوزه سی اما اما ایتریش به من شو قاعده سردی همو جوره کن من هنه کنیکت من کل لبرخوی سرده کن بم شوازه کنیکت من کل پرشن چی منه پیوشت سردی سرکی سردی سرکی که من کلی رو اتو ام وار رشه اتو بو ام مینه لعاپوتکی وری اگری نوا لو سردانی کنیکت کن کاته سا سردکن من کنه بود که بو ام لاش به من شوا سردی مولی رئیس قرس و سوگکن من لیره کنه بود که کاته استا بم شوازا سردکن من هموی کنه بود که استا دین سر چی لیره جانپار معنی که اتوانی تو وار لیره کنه بود که تو بی یعنی لیره کنه بود که تو همان وار لیره کنه بود که تو لیره کنه بود که اما زیادر جاران ام شوازا بکاره نه بلا مستا لبروی پیشکوتو بو زنستکن جامپاره که اندروس کرد و رپ جامپاره که اچتن ول پرچه اس پلیت بیگ دی واد و اوش با نگینه رگ دا پشته و رپ ای کی دی نو اجازه کو رپ برخوتن تا بخه همو باشکان به یک تریو اباستید و تا ام بشی که همانه اوت بود ی گرم رئیسی که له همو کنیکت اکین بو بشی سردکش به من شو سر بو بشی قوی سوککان به من شو اوت بود ی گرم کان له همو باشکان کنیکت اکین واته است همو ام جوزانه اگر حال بکین کربا اسید سریع همو ام جوزانه لبره وی یش لقات چکانی واری گرمی ده اما که واری گرمی که لسبلی ده که واتوا لری اواستین و واری بولره که لری اواستین همو واری گرم کانی تیر بو شوازه واته شوازی بس نی سنوخ بهم شوازه چی اکین من ده انین جوزکان لتنیشتی سرد و گرم کنیکت اکین همو سردکان ابیت او بو روی سردکان و آوتپوت مینکا ابیت او بو همو جوزکان بو سرد قرسکان به من شو اگر کسی کشیلا بو ذهبت کنه پسر بکرد لر بچگت تنه گشتن دوباره اکی نوا اگر هر کسی پرسیاریه اتوانه پرسیارکی بکن دست خوش بکر بر او به زحمت چون دوستانم فقط چون مینی بی بکرم با ما به پیش مینی هم به پیچی او جماری مینه حالا بشیری تو اسم قطع افری زور باشن مین مینه کچ اگر تو کاربای رئیسی و مولی ده جیاب بکی توا تنها پیویست به دو مینه پیویست به زیادر نیه اگر کاربای رئیسی و مولی ده جیاب نکی توا تنها پیویست به یک مینه بس اگر با جماری جورت تو اخصابی کم آخر اوانه که دو سر تا ساده که خود بونمونه لاز هنده مال داد چی اکن کاربای همو سویچ بلاکن اوانه که گلوبی پی حلاکن لسر یک جوزه دای انین و اوانه که پتنا سویچ بلاک احتیادین بجوزه بودا انین و حتی بو شوازه که تو چن آوت بودت بردو دنو سنوغه که و اون دا جوزه دی اوید و حتی اوانه که دو سر خود هنده که زی بولر لوی نکات سنو قوا هنده که زی نای کات او کات تو جوزی کم تر تیوید یعنی اوان اکیو دو سر اوی که تو چون تاسی ساد کردو لبن چینه باو ازانی کچن جوزه من اوید و اشتی گیتریش اگر لمالکانکان دار بو نمونه تو چوی دو سر سنو قیق لوانه هنده جار تاسی سادی جرگچ کرا بید دوال تو بکن تاسی سادی سرگچ اگان باو که واده تنها جوزه کانیم بو دابنید لوی او کسی که دار نابد عدد کی با کمی دان نابد جای دومیان نبین تو باشه جای دومیان نبین تو بیک اگر جای دومیان نبوده باشه اگر جای دومیان نبوده چی اکی ام وقت امینان لعبن وقت اگر جای نبوده اگر جای بتو زور باشه دای بینید بلام اما الان اگر جای نبوده یا خود پیشتر حساباتی بونه کردو چی اکی ام وار ساده که همانه راستو خو کنیکتی راستو خو اینی تو بو برگوی سردکن با ایره و ام گرمی که همانه ام گرمه اینی لجوزه جر جر و ای بستی واد لم جوزه ای بستی لم خاله لگل او خاله کنیکتی اگه تو همان ایشت بو اکن بلان امان باشتره کدای بینید بلان اگر جگه نبو اتوانی ام شوازش بکر بینید اگر کسی تریش بسیاری هبید
بادر مڵام دابێتەوە چونکە ئەویان نەکەێتەوە سەر ئەوەی تۆ شەوازی داسیادەکەت چۆنە. دەست خۆش بە سپاس. ئەگەر کەسێک تر پرسیاری ئەتوانێت پرسیارەکەی بکات ئەگەر کاک لێی ئاوەگیان بە یارمەتیت خوا فەرموو. یەک جار بە کورتی بەس باسێکی کۆنێکردنی سارد و گەرمەکان بکەین. ئێمە گەرمی هەر سێ جیهازەکەمان، بۆیلەرەکەمان و سپیدەکەمان و دامانەوە لە ئینپوتەکەی، بەس ئاوتپوتەکەیمان چی دەکرد. ئێمە ساردەکە زانیمان ناردان بۆ تەرەقەی ساردەکە، وایە بۆ بڕخۆی ساردەکە، و بە دوای بەس ئاوتپوتی گەرمەکە چی لێ بەڵێ بە مینەکە. ئەی زۆر سەیری کە ئەم جۆزەی کە لێرە دامانەوە، ئەم جۆزەی کە ماوسەرم لە سەرێتی لە ڕێگەی ئەم مێنێەوە کارەبای بۆ دەدوایە تو ئەم کۆنیەکت کرد ئەو جەمپارەی کە وتیان بەکارە دنا هاتە ئەم باشە گشتی کارەبا چووە سەری وایە کەواتە لێرەوە ئەمانە ئەبینەوە بۆ هەموو ژوورەکان کامانە لە جۆزە فەرق ناکە بەشی سەرەوە گەرمی لێ ئینپوتی لە دێ بەشی خوارەوە ئاوە کودوەرەگری واتە پێچوانە بێت کێشە نییە چونکە جۆزە کێشەی نییە واتەستا بەشی خوارەوەی تەقریبی کردوومانە بە ئینپوت هەموان کارەبای گەرم بەچێتە ناوێنە و لێرەوە ئەچێتەوە بۆ ناو ژوورەکانی کامانە بۆنم نە ژوورێکمان هەیە لێرە ئەم ژوورەی کە لێرە هەمانە ئەم وایەرە ڕۆیشتۆتەوە بۆ ناو ئەو ژوورەی کە هەمانە لێرەوە هاتووە لێرە گەرموسادەکانی ژوورەوە کۆنەی دەکەیت و تاو یعنی کاک ڕبەرگیان لە ئین پوتەکەمان کە ئەمان داتە دوای لە ئاوت پوتەکەی سەرمەتۆ بۆ ژوورەکە وایە بۆ جیازی کە لە ژوورەکە هەیە. زۆر باشە بڵێ دەست خۆش ئەگەر کەسە تریش پرسیارە بێت لی تێنەگەشت بێت لە شوێنەکە توانی بۆی دووبارە بکەینەوە نار بەشێکا بێت ئەگەر کەس پرسیاری ناچینە سەر بابەتەکانی تر کە چۆن کۆنێکشتنی هەموو بابەتەکانەکەین دیارە کەس پرسیاری نیە ئەگەر ئەم بردەمان چی بێت ئەگەر ڕیلە بێت یاخود کۆنداکتەر بێت یاخود ڕایز بێت هەمان فکرێت چونکە هەر چواروایە دێتە ئێرەوە هیچ کێشەیەکی نییە واتە هیچ کێشەیە بۆ دروست ناکات. هەندێک کەس چیەکە دومێنەکە بە تەنیژیەکەەوە دانێت هەندێک کەس مێنێک و جۆزە ڕیسیەکان جۆزەکانی تر تۆ بە شێوازێک کە تۆ ئارەزوی ئەەکەیت بۆ چ شێوازێک بۆ خۆت خۆشترە بەو شێوازە بەکاری بێنە لەوانەیە تۆ کە کارەبای کێبڵەکەت ڕاکێشا بێت ئەم چواروایە چوار بەدەیە کەڕات کێشا بێت لەوانەیە چی بێت لەوانەیە وایرەکانی کەوتی بێتە ئەم سوچەوە یاخود وایرەکەی کەوت بێت ئەم سوچەوە و لەوانەیە ئەم وایرە وادانرابێت نەگاتەوە بەم مێنە ئێرە تۆ ئەتوانی مێنەکە لێرە دابنیت ئەگەر وایرەکە لێرە بۆتوانی لێرە دانی واتە بە ئارەزوی خۆت دەکە لە کوێدای ئەنێت بەڵام گرنگی ئەوەی حیسابی جۆزەکانی تەنیشتی بکەیت باسی بەرنامە تەفاسیلی کرد ئەگەر کەسێک کێشەیەکی تای هەبێت لە خزمەتیان نەگەر کێشەشی نەبێتچینە سەر چۆنێتی بەستنی سویچ بلاک و هەموو جۆرەکانی تر کە لە ناوماڵە هەمانە دیارە کەس پرسیاری نیە دێنە سەر بابەتەکانی ترمان ئەویش بریتە لە چی جۆرەکانی سویچ بلاک ئەم سویچ بلاکەی کە سەرەتا باسیەکەن ئەو سویچ بلاکە کۆنانەیە کە دوو کۆمۆنی هەبوو کە لە بازاڕە پێشتر زۆر بەکار ئات بەڵام ئێستا زۆر کەمتر بەکار ئێندرێت لەبەرەوەی دیزینەکەی جوانتر بووە و مارکی باشتر هاتۆتە بازاڕەوە. ئێمە باسی سویچ بلاکان دەکەین جۆری سویچ بلاکمانەیە و سویچی یەکیمانەیە دوانیمانەیە سیانیمانەیە چواریمانەیە هەموویان هەمان بنچینی ئیشکردینانێ ئەگەر تۆ بتوانی سویچ بلاکێکی یەکی ببەستیت ئەتوانی دوانی و سیانی و چواری و هەرچەندێک بێتە بەردەستەوە بیبەستیت لە سویچەکاندا لە سویچ بلاکە ئاگادار بن هیچ کاتێک سارد نەئەچێتە ناو سویچ بلاکەکانەوە پلاندی حاڵەتی شازانە بێت ئەوی هەندێک کەس خۆی ئەگەر ئیشێکی پێ بێت دوای لێ بکات ئەگینا سارد ناچێتە ناو سویچ بلاکەکانی کە هەمانە سویچی یەکی چیمان هەیە لە کۆمۆنمان هەیە ئەگەر سویچ بلاکمان هەیە دەرەجە و سویچ بلاکمان هەیە عادیە لە بازاڕە تۆ
كاتگەی کرد اگر بڵێ سویس پلاگی دەرەزم دێ خۆی ئەزانێ چ جۆرە سویس چێک دەداتێ ئەگەر بڵێ عادیم دێ خۆی ئەزانێ چ جۆرە سویس پلاکێک دەداتێ سویس پلاکی دەرەج بۆ هەر کۆمۆنێک چی هەیە دوو ئێڵی هەیە واتە بۆ هەر کۆمۆنێک دوو ئاوتپوتی هەیە بەڵام سویس پلاکە عادیەکان کاتو ئەڵێ عادی مە بەس ئەوە نیە کە جۆرەکەی عادی واتە سویس پلاکە خراپە یان شت بەس ناوەکەی وایە کە تۆڵی سویس پلاکی عادی مەبەستی ئەوەیە یعنی ئەوە نییە بڵێ کە ئەم سویس پلاکە خراپە هەردووکان هەمان ئیش ئەکەن جیاوازەکەیان چییە ئەگەر دیقەتتان دابێت هەندێک جۆری سویس پلاکەیە کە لە ماڵە هەڵێکیت کاتێک هەڵێکیت گڵۆپەکە جاری وای ئەکوژێتەوە یان نەتوانیت چیەکەیت قەت ئەو شتە بەسەردان ڕوویداوە کاتێک کە تۆ هەو گڵۆپەکەت کوژاندووەتەوە سەیری ئەکەیت بەناوە تۆ سویچ پلاکەت کوژاندووت بەڵام گڵۆپەکە ئیش ئەکات ئەو جۆرە سویچ پلاکانە سویچ پلاکی دەرەجن واتە دوو ئاوتپوتیان هەیە ئەگەر لە ماڵەوە کێشەیەکی واتان هەبوو جۆری سویچ پلاکە بە پێچەوانە و کوژایەوە ئێستا پێی ئەڵێن پێتان ئەڵێن کە چۆن چاکی بکەن ئەمە سویچ پلاکە کۆمۆن مانەیە کۆمۆن چییە کە گەرمی یعنی موشتەرەك واتە کۆمۆنە هاوبەشە لە نێوانیانە بامان شێوە سویچ پلاکی دوانی دوو کۆمۆن ئەمە باسی کۆنەکانەکەین بۆ دەرەست دوو کۆمۆن بۆ هەر کۆمۆنێک دووەی هەیە وتمان ئەگەر عادی بێت بۆ هەرێکەکان یەک ئێڵی هەیە یاخود یەک وەی هەیە سویچی سیانیش بە هەمان شێوە سێ کۆمۆن و ئەگەر دەرەست بێت بۆ هەر کۆمۆنێک دوو ئاوتپوتی هەیە پاشان دێنە سەر چۆنێتی کۆنێکتکردنی ئەم سویچ پلاکانەی کامانە تۆ ئەو بەشەی کە هاتە وایرێکمان بۆ نەڕۆشتو بۆ گڵۆپەکە گڵۆپەکان ساردوگەرمی لێ کۆنێکتەکەی تو ئەهێنیتەوە بۆ ناو ئەو سویچەی کە هەمانە سویچەکە چۆن ئیش ئەکات هەمیشە گوتمان هەمیشە ساردەکان جوینەکەی واتە ساردی گڵۆپەکە لەگەڵ ساردی کارەباکەی کە لە ناو سنوخەکە لە ناو سویچەکەی هەمانە ڕاستەوخۆ دووارەکە پێکەوە کۆنێکت بکە وایرەکان کۆنێکتکە و پاشان تیپێکی لێ بدە و ئەم بەشە واتە هەموو جارە بەشە ساردەکان پێک و کۆنێکتی و بیکە لایەکی سویچەکەمانەوە پاشان ئەو گەرمەی کە هەمانە گەرمەکەی کە هەمانە هەمیشە یەکێنێکیەوە ئەکینە ناو کۆمۆنەوە باشە گەرمەکە ناو کۆمۆنە بەستین لە هەندێک جۆری پلاکە نووسراوە کۆم لە هەندێک جۆری پلاکە نووسراوە سی و لە هەندێک جۆری پلاکە نووسراوە ئێڵ هەر تەناژ ئێڵ نووسراوە هیچ فەرقێکیان نییە واتە هەر یەکێ لەم هێمایانەت بینی بریتیە لە چی بریتیە لە کۆمۆن ڕاستەوخۆ کۆنێکتیکە کاتە گەرمەکە لە کۆمۆن کۆنێکت ئەکەیت پاشان ئەگەر ئێمە ویستمان تەنە یە گڵۆپەکەین بە ئێڵی لە ئێڵی یەکی ئەبەستین و گەرمەکە بینەوە بۆ گڵۆپەکەی کامانە بەم شێوازای بەستین واتە ئێڵی یەک و ئێڵی دوومانێ ئێڵی یەک خۆی ئێمە سیج پلاکە هەمانە بەم شێوازە لێرە یەک دوگمە هەیە هەندێ جار تۆ دوگمەکەت هەڵ کردووە یعنی هەڵکردن چیە ڕووی لەسەرەوەی زیاتر خۆمان بەم شێوازە هەڵیەکەین ئەگەر تۆ لە ئێڵی یەکی ببەستیت گڵۆپەکە کاتێک سویچەکە هەڵەکەی گڵۆپەکە هەڵە بێت بەڵام ئەگەر تۆ لە ئێڵی دوود بەستی بوو کاتێک سویچەکە ئەکوژێنیتەوە ها سویچەکەمان کوژانەوە گڵۆپەکە هەڵە بێت واتە ئەگەر ئەم کێشەیەدا هەبوو لە ماڵە سویچەکە کوژێنیتەوە بەناوە سریەکەی گڵۆپەکە هەڵە بێت بەڵام سویچەکە هەڵەکەی گڵۆپەکە کوژێتەوە ئەوە ئێڵی یەکە کۆ و ئێڵی دووەکەت خەڵەت بەستووە ئەو وارەی لە ئێڵی دوود بەستووە بیهێنە لە ئێڵی یەکی ببەستە ڕێکڕاستەخۆ کارەباکە چاکە بێت ئەمە سویچی یەکی دەرەت لەگەڵ بەستنی یەک گڵۆپە هەر کەسێک پرسیاری هەیە توانین جوابی دێنەوە ئەگەر نەبێت باسی ئەوواگەین کە دەگەر دووان بە یان خوسییان بێت یاخود چوار بێت چۆنی مەسی کاکە بەگیان بەڵێ ئێستا ئێمە گڵۆپەکەمانێ وایە بۆ کۆمۆنێک دوویمانەیە بەڵێ مەسمان چیە لەوەی کە ئەو گەرمەمان هێناوە تۆ لە گڵۆپەکەوە بە سیریەس مەسمانە لە هەر دوویەکە ئەوە چۆن نەنە ئەو لە هەر دوویەکەمان نەبەستی وتمان ئەگەر گریمان ئەمە ئاوا بێت ئێستا ئاوا یعنی چۆن لە هەر دوویەکەمان بەستووە ئێستا ئەوەیە ئەو سویچ پلاکەکە هێمانە کۆمۆنێکمانەیە لەگەڵ وەیەەکە یعنی ئاوایە لەگەڵ دووەی وا ئێڵی یەک و ئێڵی دوژمانەیە وانوەی یەکەم و وانوەی دووەممانێ باشە یعنی ئەمە بۆی بمانەوێ ئێستا گەرمەکەمانە دێن لە کۆمۆنەکەمان بەڵێ ئەی دوای ئەو ساردەکان جوێنەکەی لە ڕاستەوخۆ پێکەوەی بەستیت و تێپێکی لێ ئەدەی ئەی ساردەکەش ئەین لە ئەمیشە هەموو ساردەکان گشت ساردەکان پێکەوە کۆنێکت کە
بە پلاییس بێ باش کە دەربێ پاکی ەکەیت و وایرەکان پێ کۆکوونێک دەکەیت و تێپێکی لێدی. کاک ڕێبەر بەڵێ باشە، ئەگەر وایە بۆچی ئێمە هەر وانوای بەکارنەهێنین، بۆچی تووەی بەکارهێنین بۆ یەک گڵۆپ؟ وابزانم ئەو تووەیە زیاتر بۆ شتێکە کە بتێ لە دوو شوێنە کۆنتڕۆڵی پێوە نیە. زۆر ڕاستە، بەڵێ، ئەو شوازەمان هەیە سویچی دەرەج بگون لەگەڵ گڵۆپی دەرەج ئابیبەستین، باسی ئەو شێوازەش ئەکەین. ئەگەر تۆ ئەگەر پێویستت نەوە پێویست ناکات دووەی دابنین، ئەمە ئەڵێن باسی ئەڵێن هلا تۆ هەندێ جار ئەچیتە ناو بەشێکەوە دەبینیت ئەم بەشە وا دانراوی، ینی هەندێ جار خۆ تۆ هەمیشە ئیشی خۆت ناکەیت، لەوانەیە هەندێ جار بچیتە سەر ئیشی خەڵک پێشتر بەم شێوازە بەستراوێت، بۆیە پێویستە بزانی کە تۆ چۆن ئەیوەستی. لەبەر ئەوەی باسمان کردە. دەستەکان خۆش بێت. پاشان دێنە سەر سویچی سی دەرەج لەگەڵ بەستنی سێ گڵۆپا، بەم شێوازە باسی ئەکەین، ئەگەر دووی بوو، سێ بوو، چواری بوو، هەر چنێ بوو لە هەمان فکرێ. بەڵام ئێستا ئەم شێوازە لە بازارە کەم هەیە و کەمیش بەکاردێنرێت، لەبەر ئەوەی تو پێویستت بە سێ کۆمۆن نییە. ئێستا بەم کە خۆی هاتووە لە بازارە، ڕاستەوخۆ ئەم سێ کۆمۆنی بۆ کردی بە یەخەت، کە ئێستا لە دوای ئەمەیە باسمان کردووە. ئەگەر بەم شێوازە بوو ئاگادار بن، مەرز نیە شوێنەکانی من، بەم شێوازە کردنە شوێنەکانی تۆ بچی سێ خەت لەسەرەوە بێ دەستی خەتەکە پێ بکۆنێتی، تۆ سێری نووسینەکەی پشتی ەکەیت دەبینیت. بۆ منە سویچەکەمان سێدانەیە، سویچی سێیە، دینچی یەکەینەکەم جار هەر سێ کۆمۆنەکە پێکەوە کۆنێکتەکەین. سێری کە فگرەکەی چۆنە؟ ئەمە گوتمان ئەگەر تۆ بتوانیت سویچی یەکی بەستی، ئەتوانیت دوانی و سیانی و چواری و هەرچێنە بێت بیبەستیت. ئەمە سویچێکی یەکی هەمانە گریمان ئەم بەشە. گوتمان سویچی یەکی چۆن کۆنێکتەکەین؟ گەرمێک لە کۆمۆن ئەدەین، ئاوپودی گەرمەکە وەرەگرینەوە بۆ گڵۆپێک و ساردەگەر لەگە ساردەکە جوێنەکەین. ئەمە گەر سویچ بلاکی یەکی بوو، ئەمە سویچێکی یەکیە، ئەمە ژەری یەکیە، ئەمە ژەری یەکیە، کاتە چی یەکەین؟ هەر سێ کۆمەنەکە چیە؟ گەرمی لێ دەماتە، هەر سێ کۆمەنەکە پێکەوە بە وایرێک جوین ئەەکەیت و گەرمێکیان لێ ئەدەیت، واتە ئەم سێنە سێ کۆمەنەکەمان هەرسێکیان بوون بە گەرم. چەند گڵۆپمانە سێ گڵۆپ کاتە سێ وایری ساردمان هەیە لەگەڵ ساردی بەشە سەرێکیەکە یا کۆنێکتێکی ئەەکەین و تێپێکی لێ دێت. ئێستا چیمان ماوە؟ یەڵیەکمان ماوە بۆ کۆمۆنی یەکەم، یەڵیەک و یەڵدوومانێ بۆ کۆمۆنی یەکەم، یەڵیەک و یەڵدوومانێ بۆ کۆمۆنی دووەم، یەڵیەک و یەڵدوومانێ بۆ کۆمۆنی سێم. یەڵیەکی یەکەم بۆ گڵۆپی یەکەم، یەڵیەکی یەکەم بۆ گڵۆپی دووەم، یەڵیەکی سێم بۆ گڵۆپی سێم. واتە هەمان فکری بەستنی سویچ بلاکی یەکیە، تەنە ئەمە سێدانێ و وا پێویستت بە بۆکسی کەمترە، بۆی ئەم شێوازەش کۆنێکشنەکەی بۆ شێوازێ. ئەگەر کەسێک پرسیاری هەبێت لە خزمەتیان، ئەگەر پرسیارتان نەبدێنە سەر ئەو جۆرەی کە ئێستا لە بازارە زۆر با و وە لەم شێوازەش زۆر زۆر ئاسانترە. دیارە کەس پرسیاری نییە، دێنە سەر جۆرە سویچ بلاکێکی تازە کە لە بازارە هەیە، ئەویش بە هەمان شێوە دەرەج و عادی هەیە. سویچی دوانی سیانی چواری بە هەمان شێوە چی کراوە؟ تەنها جیاوازەکەی ئەوەیە هەموو کۆمەنەکان کراوە بە یەکتری. ئێستا ئەفو ئەمان غەڵەتە دوای ئیسڕینەوە، ئەمە یەکدانێ، ئەم دوانەیان لێ نییە. واتە چەند ئەگەر سویچەکە سیانی بێت، چواری بێت، پێنجی بێت، شەشی بێت، هەرچێنە بێت کە لە بازاڕ هەیە، هەموو کۆمەنەکانی کراوە بە یەکتری. باشە، هەموو کۆمەنەکان کراوە بە یەکتری. واتە خۆی کۆمەنەکانی کۆنێکت کردێت و پێویست ناکە بچی کۆمەنەکان کۆنێکت بکەیت. شێواز بەستنەکەی هەمان شێوازی ترە، تەنها ئەوەی کە کۆمەنەکان کۆنێکت ناکەی بە یەکتریەوە. بۆرە منە ئەمە سویچێکی چواریە کە ئەمانە باشی کۆنێکت کردنی بۆ منە لە وتمان ئاگادار بن لە هەندێ شوێنە کۆمۆن نووسراوە، لە هەندێ شوێنە کۆم نووسراوە، لە هەندێ شوێنە سی نووسراوە، لە هەندێ شوێنیش ئێڵ نووسراوە. بۆ سویچە سیانەکان یاخود دوانەکان کە ئێستا لە بازارش هەیە بە پێی شێوەکەی ئەگۆڕێت، نووسراوە کۆمۆن یاخود نووسراوە ئێڵ، دوای نووسراوە ئێڵی یەک، ئێڵی دوو، ئێڵی سێ، ئێڵی چوار. مەبەستی چییە؟ مەبەستی ئێڵی یەک پلاکی یەکەمە، ئێڵی دوو پلاکی دووەمە، ئێڵی سێ پلاکی سێمە، ئێڵی چوار پلاکی چوارەمە. بە هەمان شێوە بۆ کۆمۆنەکانی تریش بە هەمان شێوە ڕاستە، واتە ئەمەش بریتیە لە ئێڵی دوو لە هەندێ شوێندا. ئەگەر لە سویچە پلاکە تازەکان تێگەیشتبێت نەچینە بابەتی دواتر. شێوازی بەستنەکەی هەرەمان شێوازە بەزەوەی کە کۆمۆنەکانی خۆی بەستراوە، پێویست ناکات و ئەم کۆمۆنە بەستی، واتە خۆی کۆمۆن کۆنێکت کراوە لەناو
او سويتشي كدروس كلاو اگر کس پرسیاری نبید دچی نبابتی دواتر دبینی جمع سویت یکی سییه کنی اگر کراوا راست خوب گرمکل کمان دیتو سردکان هموی جوی نگیتو او پودکان یلیکو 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 واسید اگر درج بو اگر درج جنبو وهم لا يليكو يلدو يلسي ويلشوال يليكو يلدو يلسي نسرع يليك بو غلوبي يك يلدو بو غلوبي دو يلسي بو غلوبي سي اگر كاس برسياري نبي دلشين بابدي دواتر زور باشا اما چي ما ده دين سر چونتي اش بيه کردني يك غلوب لدو شوني جاوازو ياخد لسي شونو ياخد زیاتر هر چنه که خود ارزوی اکید چون دی ایش بیکردنی ام ایش بیکردنا چون ایشی پی اکید مرجع یکم شد که تو بمعنی گروپ اگل دو شونه و ایش بیکن مرجع او سیویچی بکاری اینی سیویچی درج بید واده با سیویچی که عادی نتوانین ام کرداره انجام بده باشا نتوانین ام کرداره انجام بده با چون دی ایش بیکردنی یک گروپ لدو شونه جوازه و لا دو شونه دا زور زور گرینگ بکار دیمرید لا قادر ما يقول منا أكثر شو إنك ما تهبط بوان من ایمه لیره گلوب یک من هیا باشا ام گلوبی که همانا پیویسی گا چی بید بوان من کاته کسی که لیره و دروات بتواند او گلوبا حل بکد و بتواند چیش بکد او گلوبا بکشنه دواتا کسی که لیره بید اتواند او گلوبا حل بکد و بیش بکشنه دوا کسی کش اگر لیره بید لن بشی سروا لهمان بشه تواند چی بکد او گلوبا حل بکد و بکشنه دوا لبر اوی لکاته تو بوان لا خانو یک دای دوقاتا گلوب یک دنیا نداشتن او کدک که کسی داره تیا پارکات پیوسته بتوانیم گلوب حال بکات بوی برچای خوب ببینید اگر شو بیاد کدک اگر دست سر او پیوز نکدم گلوب ایش بکات اتوانی لیره و گلوب اگر بخشینه تو آتا میشه لاستودیا کنی و لشونه کی تریش بکار دین درد ل جوری نوستن از زیادتر بکار دین درد بونمونا کسی ل که کدک جوری کی نوستن سیستمی تی داره لا تنش سیستم کوسیج بلاکی گیدانا بوی بتوانید گلوبا کال بکاتو بیگ جنت و وکاتک اگا تلای درگاه کشن ل درگاه کو دیت جورو بتوانی همان گلوبا بکاتو بیگ جنت و اتلم دو شونه از زیاتر بکار اندرید سودی کی زور باشی هه شوازی بس نگی زور زور آسانا سرتا چی اکی سرتا پیویستا پیژو گلوب مازلا چونتی کنکت کنی گلوبا کان بینن پیویستا یکم مرز سیوچی درج بکار بینین و لنوان او دو سیوچی که همانه دو سیوچه همانه لیره چی بکن وایره که سی راب کشین و تا ونم نسی به یکونی ویگ راب کشین و تا بی وایره که من سی طالی بید ماشا ابید وایره که من سی طال بید چی اکن یال یک کی سیوچی یکم لی یال دوی سیوچی دوم بستی یال یکی سیوچی دوم لی یال دوی سیوچی یکم بستی و تا شوازی بس نگه ایل یک لی ایل دو ایل دو لی ایل یک پم شوازه دی بستی وقت تا ایره همون شوازه کنی وان همیشه ایل یک لی ایل دو ایل یک لی ایل دو بستی پشن چی اکین ام ایل یک و ایل دو من کنکت کر پشن ام کاربای کاربای که که لناو سینکه معنی لناو سیچکه معنی لکومانه که کنکت اکین و سردک شیده اتوا ام سردش راستخو کنکت اکین دیره ام وایره که اوتما وایره که سیگون لیر کوپی کو د باستین جوین کین تی پی کلی دین لیر ژ دین سره وا اسا لیر چی مان ما گلوبه ک پیویستا گرم کی بو بروات لگل چی لگل سردګه راستو خو سرد لیر به نه معنی راستو خو سردګی کنه ک تکین نه گلوبه ک ماشه راستو خو سردګی کنه ک تکین نه گلوبه ک و گرم ک شی له چو اوسین له کوم نه مستین و تا کومونی کی سویچ گم بو گرمی گلوبه ک کمونه که تیران گرمه رسیه که تیرکین سردکان پیگو کنک تکین ایل یک لگل ایل دو ایل یک لگل ایل دو اما شوازی بستنی گلوپی درجه اگر کسی پرسیاری هبید
با جوای بدین و اگر لشونی که کشی هبید زحمت ولای ل گرمکی که بو بیان اچت تنه بله گشتم که چه بو کمان کن عسل نبی بیلای تو زور باشه بارم نوید من دو سویچ مانه ل دو شونی جوازا سویچ یکم یان لگه سویچ دو میانه ل سویچ یکم یانه ابه لیش ل سویچ کانه کاربا مانه بیت واده گرم یکو سردک مانه بیت گرم اکر راست خواه لکومونگه کنیک تکید سردکش لگه سردکه کنیک تیکه تیو دیانی تو بو سویچ بلاکی دوام لا سویچ بلاکی دوام کومونکی یبین با گلوب اکواتا کومونی سویچ یک با گلوب کومونی سویچ یکن گرمی سرکی تیره چد و سردگان پیکو کنیک تکی دست خوش به تگشتم اگر کسی پرسیاری هبید اتوانه پرسیار بکد اگر کسی پرسیارش نبید و جور سویچ فلاک یک من هیل بازار تایبتا که قی اوتر دوری سویچ فلاکی سالی بی که لبازار را هی دوای بکن من شوازه همانه لبازار دتوانی چی بکن و چی بکر دینید اگر معنی گلوپی کی درس بتوان امی که امی کنیک من گلوپی چند شوانه اتوانی حالی کنی بکشنو تنه دو شد من دیگه زیلوی ارزو بکر بله من حزاگم لسیر شوانه کنیکتی لسیر شوانه حالی بکم و بکشنو و هندک از لوی بله لا چوار شونه لا پینت شونه لا هر شونه که واتا جماره شونه کن هر چنه به تو اتوانی هم کاره انجام بدهی اوی شونه کنه که چکر نکه چیش بلا گیت سالی بیمانه که بمش شوازه لا چوار نقطه پیگ دید نقطه کنی هر خوی لا سر چیش اگه دیاری کرا و که بچ شوازه کنه که کن هم چیش بلا که لشو اده انید لم بشه اده انید واتا ورمونه تو اتوی بی که تسیو شونه سامن دو شونه اما منه بی که نسی شونه برای من لیره دامن نو اما سویچه ای دل اما هر لیره ابرین کتی اکن چی اکن یشی کنی لام قاچ آواستین واتا اما هر لیره آواستین آو تو دکشی هر لامان خالی تنشتی بباسته و با خالی خواهی شو بمان شو اما هر ابرینو الگل ما کنی تکی نو شانه گل ما کنی کد اکن بعد بهم شوازی واتا چی اکن او هر کلنیمان یلی یکو یلی دوایا دی برین با کتر بید اخو برشی گیتر بید پشن دانه که انی لم خاله کنه تاگینی دانه شن لم خاله و ایلی دو کچو و ایلی یک و من شو لی راکت یکینی دانه که انم خاله و دانه که انم خاله کنه تاگین ابه دستوشن اگر تو ویسی بیگه ده چوار شونیش با من شو لی تنیش لی را ای بری تو لی رشا ای بری تو لما کنه تاگیتی با من شو سی شون چوار شون هر شن شون که خود اتوانید ام جوار سویچه بکر بینید اگر کسی گلیتی نگشت بیده توانی بایی دوباره کنه اگه کشی یک دنتی آیا توانی پسیار بکن که رابر؟ بله ایسا اوی که بس من کرد تحکمی گلوب یک معنی کرد با دو سویچ بلا با دو شونی جوازه و هایا؟ بله ایسا امی که تو علی یعنی بیکیم با سه سویچ بلا کو تحکم با یک گلوب که هر سه سویچ بلا که کن بله ایهر نه فکری پیشتر بکردین سویچی گیتی بدارنین نه باشه از نه بید او نه بید اوان؟ نه خیر نه بید چونکه او که تا ام سویچ بلاگه هم قطع دروست که ام سویچ بلاگه تایبه دروست کرده و که باشه از بکار اندره با تنیاش ندوانیم بکار بینی تنه با بکار اندره لگل ام بشه کنی تیکی یعنی خوی بتنه نتوانده چکا قطع دروست اگه بوی اما هم با دروست کرده اون چون خواهد اگر بکار بینی تنه شوی که اصاییه قطع اگه طابلم ام شوازه بو ام شوازه بکر نیمد ام سیچ بلاگه تنه لم شوازه بکر من یا نوله شوازه تره بکر اینه این اگر کسی پرسیاریه بید اگر کسی پرسیاری نیده چینه بابده کنی دواته این سر چونه دی بسنی فوتوسیل حاسه فوتوسیل خود حاسه چیه ام جور زور زور باش تکل مالا با کاری بینی و هم لروی اوی که تو بتی کاربایی که زور سرف نکی اتوانی فوتو سل با کار بینی فوتو سل چیا اتوانی بلین سویچ یکا کل رگی روناکی و کارگری لسه دروست دبید و تکاتی که شوا و گواه سویچ بلاگه که حل بکین کاتی که روژه
وجواسي بلاك بوك شنين واتا ام سودا خوي بشيك اوتوماتيكي اي كاتو بيزنا كات ام كردارا انجام بدين واتا سودي كي زور زور باش اكينيت ولا بريكا على بس صرف كردني شو بون نقلو بكاني بردم درجا ياخد قلو بي سربانا كان بيزنا كبروش دا ايش بكان تنا وزيكي وزيكا كبيسود صرفي اكين بوي وابا اشتري كتشي بيت ام فوتو سيلا ببسين شوازي بس نكي چندین شواز فوتو سامان هەیە لە بازارە ئێمە باسی شێوەیەک ئەکەین بۆی تۆ ئەگەر هەر شێوەیەک کاتە بەردەستەوە دەتوانی کۆنێکتی بکەین چیمانەیە فۆتۆ سێڵ ئەو فۆتۆ سێڵانە کە لە بازارە هەن هەموویان سێ وایەریان هەیە سێ وایەریانی ڕەنگی وایەرەکان چەندین شێوازی هەیە ڕەش و سپی و سوورمان هەیە و سوور و قاوەی و شینمان هەیە چەندین شێوازی ترمان هەیە ئێمە نامانەوێت کە شتێک بکەین تۆ شتت لەبەر بکەیت زۆربەی ئەو کەسانی کە ئێستا فۆتۆ سەڵە بەستن ئەڵێ چی بکە ئەڵە وایاری قاوەی بکە بە ئیمپوت بۆ گلۆپەکە وایاری سوورگەرمی لێ بەستە وایاری شین سادی لە بەستە لەوانێ شێوازی تر بێتە بەردەستەوە نەتوانێ بیبەستیت بۆیە تۆ ئەگەر هەر شێوازەکاتە بەردەستەوە ئەتوانی بە ئاسانی لێی دەبکەیت لە هەموو ئەو فۆتۆ سەڵانەی کە هەمانە دایاگرامێکی لەگەڵایە وەرەخەیەکە لە ناو مقەباکەیدا هەیە توانی سەیری وەرەخە بکە بکەیت دوای بە ئاسانی لێی تێبکەیت ئەم وەرەقەیە مانەیە بۆ نمونە ئەمەیشە لە فۆتۆ سێڵەکانە کە لە بازارە هەیە کە لە ڕەش و سپی و سوور پێگاتووە چی خۆی ئاماژەی پێکردی ئەڵێ موجب سالب پاوەر یعنی چی واتە تو ئەو کارەبار گەرمەی کە هەتە ڕاستەوخۆ گەرمەکەی لە بلاگ ببەستە و ساردەکەشی لە وایتەکە ببەستە ئەبینیت نسوێتی چی لۆت ئەگەر کەوتی لۆت مەبەستی گلۆپەکەمانە واتە ئەو گلۆپی کە لە ماڵەکەی ماشی بۆ کردو ئەگەر ئینگلیزیشی نەزانیت تەنها بە ئێماکەی ئەتوانی بزانی و زۆربەی ئەوانەی کامان لە وازارە ڕەنگەکەشی دیاری کردو واتە ئەمە بە ڕەش هێناوە بۆ نەمە بە سپی هێناوە ئەگەر قاوەی بێ بە قاوەی هێناوێتی ئەمەش بە ڕەنگێکی سووری هێناوەتی بۆی لێی تێبگەی ئەگەر کەسێکش ئینگلیزی باش نەبێت پاشان چی ئەکەیت واتە گەرمەکە لێرە لە بلا کۆنێکت ئەکەیت ساردەکەش لە وای و پاشان چی ئەکەین وایتەکە لەگەڵ وایرەکە ئەمە وایری سارد دەکەی وایری سارد وایتەکەمان کۆنێک کردووە وایری ساردی گلۆپەکەشی لێ کۆنێک دەکەین و ئاوتپوتی ڕێدەکەشمان چییە ڕێدەکەشمان هەبێتە ئاوتپوت بۆ ئەمە واتە بنچینی ئیشکردنەکەی سێری کە هەمان فکرەی سویچە بلاکەکە چییە کۆمۆنە ئەمە کۆمۆنە ڕێدەکەمان چییە بریتێل لە ئێڵی یەکەکەی کە هەمان بوو لەسەرەوە واتە ئەمە شێوازی فکری ئیشکردنەکەیتی کە بۆ شێوازە کۆنێکتمان کردووە ساردەکانی جووتمان هەموو ساردەکانی جۆینەکەین وایری فۆتۆ سێڵەکە ساردێکی هەیە ساردی سەرەکیەکەش و ساردی گلۆپەکەش هەموویان پێ بۆ کۆنێکی دەکەین واتە بەم شێوازە توانین لە دایاگرامەکان تێبگەین گاهەمانە ئێستا ئێمە بۆ نمونە شێوازێکمان بەکارهێناوە کە ئەم شێوازە لە بازارە هەیە هەمان ئەم شێوازە چییە لەم شێوازە دانراوە ئەمە قاوەییە ئەمە بە شین دامان ناوە و ئەمەشمان بە سوور داناوە گلۆپی کامانە تو ئەم دووارە خۆی لە ئاساسن بۆ گلۆپەکە ئەم دووارەی کامانەسم بۆ گلۆپەکە دینچی یەکەین ساردەکەی کاتۆ بۆ گلۆپەکە دەیبەستین لەکوێ لەو بەشەی کە نووسراوە بۆ نە وایتە یاخود چینە هەشتێکە کە بۆی دیاری کردووی ئینپوتەکەمان چییە لێرە ڕەنگی سوورەکەی واتە کارەباڕێسیەکەمان چییە ئەم وارە و ئەم وارێ کەواتە کارەباڕێسیەکە لە چی ئەبەستین لەم بەشەی ئەبەستین و ساردەکان هەموو ساردەکانمان پێکەوە بەستووە ئەمە ساردی گلۆپەکە ئەمە ساردی وایرەکە ئەمەش ساردی سەرەکیەکەی کە بۆمانە تۆ پێکەوە کۆنێکتی ئەکەین و ئاوتپوتەکەشی ماوەرگرتووەتەوە بۆچۆ بۆ گلۆپەکەی کامانە ئێستا ئەگەر سویچ بلاگەکە بکوژێنینەوە ئەو فۆتۆ سێڵەکە هەر ئیش ناکات واتە شەو بێت یاخود ڕۆژ بێت هەر گلۆپەکە ئیش ناکات بەڵام کاتە سویچ بلاگەکە هەڵەکەین هێشتان گلۆپەکە هەڵ نابێت ئەگەر بوو بە ڕۆژ گلۆپەکە کوژێتەوە ئەگەر بوو بە شەو گلۆپەکە هەڵە بێت هێشتان تو دەستکاری سویچیش نەکردواتە تو هیچ ئاخر نیە بەسەر سویچەکەەوە خۆی ئەمە کردارە ئەنجام ئەدات ئەتوانێ سویچەش دانانی بەڵام سویچەکەت بۆ دابنی بۆی خۆشت لە دەرەوە هەر لەوانی هەندە شەو بتێ بیکوژێنیتەوە توانین لە ژووری شەو بیکوژێنیتەوە و ڕۆژیش بۆ خۆی ئەکوژێتەوە بە شێوەیەکی ئۆتۆماتیک ئەگەر کەسێک کێشەی لە فۆتۆ سێڵە هەبێت ئەتوانین بۆی دووبارە بکەینەوە ئەگەر کەسی کێشەی نیە لە چۆنێتی بەستنی فۆتۆ سێڵ دەچینە بابەتی دواتر و ئاگادار بم فۆتۆ سێڵ نەچین لە بەردەم ڕووناکی گلۆپەکە دایبنن هەوڵدەم بکرێتە شوێنێکەوە کە تاریک بێت چوتوو بگرێتە بەردەم ڕووناکی گلۆپەکەەوە کابێتە شەو گلۆپەکە هەڵە بێت کە ڕووناکیەکە لە گلۆپەکەیدا
إلا فوتو سيلاكي دا ديسان هو أظن الروج ديسان بلوبكا بجنته يعني ببردان بلوبكا لك أوكشد هو لك أوكشد بوي لا شوية قد يبرين كتاريخ بيت كرناكي بلوبكا كاريجري لسه دروز نكات وزيادة البو بلاجيك توريج ده بسرد لما عالان ده أجر كسيك برسياري هبل لسر فوتو سيل ياخد تينا جيش تبيد فاني بوي دوبارة بكينوا دیارە کەس پرسیاری نییە دەچینە سەر بابەتی دواتر دیارە کەس پرسیاری نییە دەچینە سەر بابەتی دواتر زۆر باشە دێنە سەر چۆنەتی بەستنی سویچ فلاپ کە پێی ئەوترە سۆکێت لە بازاڵدا ئەگەر ناوەنگیزەکەی بەکاربێنرێت سۆکێتە وە سویچ فلاپێکیشی پێوترێت سام سویچ فلاپانە پێشکەوتوو بووە هەندێکانەی یو ئێس بی لەگەڵایە وا چەندین شێوازی تایبەت هەیە لە بازاڕە کە خۆتان هەندێکانێت دوو سویچ فلاپەکە بە تەنیژیەکەون ئەمانە لە بازاڕە زۆرن شێوازی کۆنێکتکردنی هەموو شێوازەکان هەر هەمان شێوازە و هەمان فکرەیە هەموو سویچ بلاکێک ئەگەر دیخەتی پشتەکەی بدەن لە سێ بەش پێکرێت لێ نووسراوە ئێڵ و لێ نووسراوە ئێن و لێ نووسراوە ئێرس ئەگەر ئێرس نەنووسرا بوو ئەم هێمایە کراوە هێمایەکی سێ خەتە بەم شێوازە کراوە کە ئەم هێمایەتان بینی مەبەستی ئێرسەکەی ئەم هێمایە مەبەستی ئێرس ئەگەر نەنووسرا بوو ئاتە سێ خەتە بەم شێوازە هەم سێگە گەرم لە ئێڵە بەستیت و سادیش لە ئێنە بەستیت هەموو سویچ پلاکەکانمانە بەم شێوازەی بەستیت ئێرسەکە ئەگەر ئێرسینگت بەکارهێنابێت سیستەمی ئێرسەکەی کە دوێنێ باسمان کرد ئەوە گواری ئێرسەکەشە بەستین ئەگەر نەمان بێت ئەوە ئێرسەکە کێشەی نییە واتە تەنها ئێڵ و ئێنەکە بەستیت و تەواتە گەرم بۆ ئێڵ سادیش بۆ ئێنەکەمان بەم شێوازە سویچ پلاکە بەستین ئەگەر چەندین سویچ پلاکمان هەبێت بەم شێوازە ئەیبەستین واتە پێویست ناکات تۆ سویچ پلاکەکە چی بکەیت ئەم ساردوگەرمێک هێناتە بۆێرە بچی هەمان وایە ڕاکیشتۆ بۆێرە ئەمان وایە ڕاکیشتۆ بۆێرە ئەمە لە چیایە ئەگەر ئەمە زیاترەکەیتەوە بۆی باسی سیانیمان کردو بۆی تاسیساتی ژێر خانۆکەش بزانی بۆ نمونە تۆ خانوویەکت هەیە ئەم شێوازە ڕیزە سویچ پلاکت هەیە باشە ئەمە ڕیزە سویچ پلاک ئەمە یەکدانە دوودانە سێدانە چەند دانە بێت بۆ نمونە لەوێ لێرەشەوە هێنابێتمە بۆ بەشێکی
بگورن آوران و خاطر که من کشیدی او استاد چاک من کرد اگر کسی که من بله لشیو داد پسرای با اوی لحمن شونه دست بیاب کینه و اگر کسی که من بله لشیو داد پسرای با اوی لحمن شونه بستنی کمال سویچ بلاک بدو یک از از دور باشم آمو سایجان اگر پرویست بلای پیس ناکا گرم سردوان همی به فرامون بگذاریم زور باش بانم نوت من اگر کامل سویچ بلک من هبید من کانکتی بکن پیویز نکه تو با همویان سردو گرم بستی دین چی اکن ایلی سویچی اکم لگل ایلی سویچی دو اما لگل ایلی سویچی سی اما کانکت اکن و سرد اگر سردی سویچی اکم لگل سردی سویچی دو اما کانکت اکن به من شوا پاشان چی اکن؟ سر دوگر میکنی کنیکت اکن و اتا شوازی کنیکت کردنکی وکو سوری ویت من بم شوازه سویچ بلا که همو یلا کن پیکو کنی کد اکین و همو اینا کنش پیکو کنی کد اکین پاشن چی اکین سر دو گرم لا یلو اینا کمان ادین بم شوازه چی ابت که سورا کمان پی او تر سوری هاورک که پیش او تر پارالل بم شوازه کنیکتی اکین اگر کسی کشی لکنیکت کردنکه هبید اتوانیم بای دوباره بکنو یا خود لشونی که تینه گشتی بید اگر کشش تن نوید دشی نسر بابدی دواتر چونتی بسنی سویچی بویلر یا خود سپلید یا خود هر جوره کی تر بید زور باشا دشی نسر چونتی بسنی سویچی بویلر یا خود سپلید سویچی بویلر چیا جوازی لگه سویچگانی تر تنها اویا که سویچی
ببورنا اوران دوباره يلي انترنت كمان براي بوني چن كه شيكو داولي بردن تان ليوكين ببورن لچ بابت كه براين بو ليو دس پيوكين او دو داولي بردن كين يلي انترنت كمان كه شي گيتابو ان شاء الله كه شي دوباره نه بتو اگر کسی پی مقبول له هر شونه که بسراین بوی همان شد دوباره بکنه و باسی بکنه تاکر بله چه وانزی بس نیست فیزی گیزه رو سپلیت و آنه اوین بولیر زور باشا اوید من چونه تی بستنی سویچی بولیر سویچی بولیر جاوزه لگه سویچه کانی تیره تنها اویه لسویچی بولیر و سپلیت یا خود امریکا خورز بید پیویستی به امپیری اکی زور بید هم سویچه بکر ایندرید چون ای بستین یعنی اینو گرمی اینپوت معنی لگل نیوترال اینپوت و گرمی آوتپوت معنی لگل نیوترالی آوتپوت چه هازی کنکت کردنکی آسانا گرم و سرده سرکی که معنی لینپوت اکی ادین و اده لیل اینو این این و آوتپوت اکی شیور اگرین و با سوی بویلر بید یا خود سبری بید یا خود در شوازه کی تر بید این دیکه از شوازی کنکت کردنکی نال این خلاتا و کشی با بویلر اکی نیا و ایس زرری کشینیا بلا من دیکه از هیا شوازی بسنکی با خلات اباسید اوی چون ای باستید دچید ایلی آوتا کنو ام ایلی آوتو یعنی آوتا چی معنی دچید گرمی سرکی لی اباسید و اتا لمه انا و اتا حرمان او سوچی که معنی چی اکا دچه گرمی که سرکی لما بستید موجب سالب و چی اکاد الانپوتکان و آوتکود ور اگریتو و اتا امان چی بو بویلر اکا خود بو سپلید اگا اگر دقتی سویچی بویلر سپلید تن تابد دبینین لیره گلوپ اکی سور من هی دیره دا گلوپ اک من هی دیرشا گلوپ اک من هی اگر لم شوازه انا بچین گرمو سردکا براستی ببستین بین چی اکا کاتی که سویچی اکا حالا که این گلوپ اکا حالا بید بویلر اکاش حالا بید پلام لما یعنی که در سویچه که حالا که این بایلر که حالا به گلابه کش حالا بلام که در سویچه که بجینی نوا گلابه که نکشه تو باشه گلابه که نکشه تو بلام لما یعنی اکشه تو وجه آزه که یعنی چونه هم گلابه که لی ریدن دراوا هم شوازه کنه دراوا واتا لیلی آتکه و گرمو سردی با هاتو واتا لی رو گرمو سردی با هاتو اگر تو بچی گرمو سردی سرکی لی رو ببستید او گلابه که همیشه گرمو سردی با آراد واتا سیکات کاله که دیو کشوین تو اگلوپه ایس کرد نکشه دو بلام بویلره که من نکشه تو اما چونه دی بسنی سویچی بویلر یا خود سپلیده اگر کسی کشه که تیایی ها بید بوی دوباره که نو گید کشه اینه بید نسی نبابتی دواتر زر باشه دیاره کس پرسیاری نیه ده چی نسر چونه دی بسنی جرسی کاربایی او جرسی که لمالان ده همانه هنده شواز جرسی که استا شح نیشه بلا من باسی او جوره اگین که کاربایی همیشه لبردم درگه بوش یک منه بوکس یک منه که سویچ بلاگی گی تایبه ده جرسی پیویا اگر لبر درگه اگی که همانه لنه او بوکسه گرم سر منه بو باشه واته به دو شوازه واسه اگر او باکسه گرمی تیه بود بم شوازه باستین اگر گرم سری تیه بود اگر کربه بود نه چی بود بم شوازه باستین سیچ بلگ یک من هیا گرم سری تیه ده ام دواره چونه با جراسه که و جراسه کش بکو گلوپه گوه احتیادی اگر گرم سر لبوشی بر درگه ها بو او سیچ بلگی که همانه لدو نقطه پیگ دید نقطه یکمین راسخو گرمکی لیکنه تکن نقطه دو میشن دبی نو گو گرمی جراسه که بم شوازه کنکتی اکی اگر چی بو اگر کاربا لبوشی بر درگاه هبه بلان رگای دو میان چیه اگر کاربا لبر لبوشی بر درگاه نبه واتا تنا کاربا لی جراسه که هبه باشا او دواری واتا اتوانی به شوازه تر جاکی تو اگر لبر لبوشی درگاه که چوار وارده بو وایر اگر فحص کبزان کاربای تا اگر کاربای تا بو ام شوازه اگر لبر درگاه ایله بردم بوشی بر درگاه که دو وایر ده بو بم شوازه رک دو وایر که ده دانه کن لخالی سره ده دانشن لخالی خواره ده بم شوازه او بشه که همانه ام دو وایر که هاتون با جرسه ده راست خو گرم لجرسه کنه تکی تو سر دکش دو وایر که کنه که دکی واته بم شوازه ای بستین اگر
چی بێت کارەبا لە بەردەم گوشی بەردەرگانە بێت بەڵکو کارەبا لای جەرەسەکە بێت ئەمە شێوازی بەستنی جەرەسی کارەبایی ئەگەر کەسێک پرسیاری هەبێت لە بەشێکیان تێنەگەیشت بێت بۆی دووبارەکەێنەوە ئەگەر پێش گەیشتی بێت نەدەچینە بابەتی دواتر زەحمەت کاکرێبەر ڕێگەی دووەم بڵێیتەوە ڕێگەی دووەم جەرەسەکەمان هەیە ئێستا ئەم بوشەی کامانە لە بەردەم دەرگاکە بوشێک مانەیە و جەرەسێکیش مانەیە ئەمە جەرەسەکەی لا جەرەسەکە چی مانەیە کارەبا مانەی واتە گەرم و سارد سەرەکی مانەیە ڕاستەوخۆ گەرمەکە لە جەرەسەکە کۆنێکت ئەکەیت گەرمەکە لە جەرەسەکە کۆنێکت ئەکەیت و چی ئەکەیت ساردەکەی ئەم وارەی کە لە جەرەسەکە واتەوە بۆ لای جەرەسەکە ڕاستەوخۆ لە ساردەکەی کۆنێکت ئەکەیت بەم شازە دەیبەستی دەست خۆش بێ ئەگەر کەسێتتر پرسیاری هەبێت یاخود لە شێوازی بەستنی جەرەست تێنەگەیشت بێت بۆی دووبارەکەێنەوە ئەگەر تێش گەیشت بێت دەچینە بابەتی دواتر کە تەخریبی نەگەینە کۆتایی بابەتەکان یەک بەڕێکمان ماوەباسی دەکەین و کۆتایی بە بابەتەکە دێنین پاشاندینە سەر دوو شتی تر کە لە ماڵانە زۆر هەمانە ئەویژی شێلەوانە بەریتبەستنی ڤۆلیۆمی پانکەیە تۆ لەگەڵ پانکە شێوازی بەستنی وە چۆنەتی بەستنی ساحیبە لە ڤۆلیۆمی پانکەیە کە هەمانە پانکەیە هەر شێوازێکی جیازی کارەباییە زۆربەی جیازە کارەباییەکان لە سادێک و گەرمێک پێکدێت لە سادی و گەرمێک دێتە ڤۆلیۆمی پانکەشکە هەمانە هەر وەکو سویچ پلاکێکی ئەحتیادی وایە ساردەکەی ڕاستەوخۆ لە ساردی پانکەوە کۆنێکتەکەی گەرمی پانکەکە لە چی کۆنێکت دەکەیت لە ئێڵی یەک وە گەرمەکەش گەرمی سەرەکی لە ئێڵەکە کۆنێکت دەکەین واتە چۆنێتی بەستنی ڤۆلیۆمی پانکە هەر وەکو وەکو سویچ پلاک وایە وە زۆربەی جار ئەم نوختانەمان نیە تەنها بە وایرێک بە دوو وایر هاتوونە دەرەوە خۆ لە تەنیشت وایرەکان نووسیوێتی ئەمە ئێڵی یەکە بەو شێوازە کۆنێکتی دەکەین ئەگەر کەسێک کێشە لە چۆنێتی بەستنی ڤۆلیۆمی پانکە بێت بۆی دووبارەکەینەوە ئەگەر کێشەشی نەبێت دەچینە سەر چۆنێتی بەستنی ساحیبە و کۆتایی بە بابەتەکە دێت وار کەسە پرسیارێکی بێت دەتوانین بۆی دووبارە بکەینەوە یاخود شتێکی تازەی بێت بۆی باس بکەین ئەگەر کەس کێشەی نەبێت بەڵێ کاکرێبەر بەڵێ بەستنی پانکە ئەگەر ئەها جاری واهەیە ئەڵێن گەر بە شێوازێکی ئاکس بی بەستی بە ئاکس و ئەخولێتەوە خولانەوەی پانکەکە وا باشترە بە شێوەیەکی زانسی بەستی کە خۆی لە پانکەکەیە کە گەرم و ساردەکەی بۆ دیاری کردویت گەرم و ساردەکە وە خۆی بەستی دەندێ جیازم بینیوە کە ئەو سارد و گەرمەکەی پێچەوانەکەی بە پێچەوانەوە پانکەکە سوورەتەوە بۆی تۆ بە شێوازە ڕاستەکەی بیبەستەواتە گەرمەکە بکە سەر ڤۆلیۆمەکە واتە ئەم ئێڵە و ئێڵیەکە ڤۆلیۆمەکە لەسەر ئەم بەشەیە بۆی تۆ گەرمەکە بکە سەر ئەو بەشە ئەم باشترێ ئەی زەرەری نابێگەر بە پێچەوانەوە بەسترێ نە هیچ زەرەرێکی نابێت تەنە خولانەوەکەی پێچەوانە نابێت و تۆ زۆر باشە دەست خۆش چۆنەتی بەستنی ساحیبەمان هەیە ساحیبەی کە هەمانە ئێستا زۆربەی بە سویچ پلاگەڵە بێت و ئەکوژێتەوە هەندێکیشان بە پەتی شەڵە بنوو ئەکوژێتەوە ئەگەر شێوازی کۆنێکتکردنەکەی ڕێک وەکو گلۆپە هیچ فەرقێکی نییە ئەمە سویچ پلاکێکی گلۆپە کە هەمانە دامانەوە گەرمێک بۆێرە و ئەم دوایرە چوون بۆ گلۆپەکە ئەگە پێشتر بووە ئێستا چوون بۆ ساحیبەکە ساحیبەکەش گەرم و ساردیەیە گەرمەکەی کۆنێکتەکەی ساردەکەی کۆنێکتەکەی بۆی هەوڵدەن لە ساحیبەشە گەرم و ساردەکەی وەکو خۆی کۆنێکتکەن چکوێندە جۆری ساحیبە بووە گەرم و ساردەکەی پێچوانە دەبەستیت خولانەوەکەی پێچوانە ئەکاتەوە ئەو کاتە لە باتی ئەوەی بڵێ هەواکە بەرێتە دەرەوە هەواکەت بەرەو ناوە دێتەوە بۆیە بە شێوازی ڕاست بیبەست ئەمە شێوازی بەستنی ساحیبێ فەرەکەینەوە کاکە ڕێبڕۆڵای پانکەکە دووبارە کەیتەوە زۆر باشە ئەو پانکەی کامانە سویچی ڤۆلیۆممانە هەندێکیان هەیە بە بڕغۆ و هەندێکشانە تەنە وایرێکە دەرکراوە لە پانکەکەوە چی ئەگەین شێوازی کۆنێکتکردنەکەیت ساردەکەی هەر وەکو پێشتر وتمان ساردەکە جۆی نەکەیت و تێپێکی لێدەیت گەرمەکەی چۆنە بەستیت ئێڵمانەی لەگەڵ ئێڵی یەکە یاخود کۆمونمانەی لەگەڵ ئێڵی یەکە وتمان کاتێک ئێڵ و یان کۆمونمان بینی فەرق ناکات گەرمی سەرەکیەکەمان لە ئێڵەکە بەستین و ئێڵی یەکەکەشمان دەبێنەوە بۆ پانکەکەی کە هەمانە شێوازە کۆنێکتی ئەگەر کەسێک کێشەی لە کۆنێکتکردنەکەیان هەبێت
دەتوانین خۆی باس بکەین یاخود لە هەر بابەتێکی ترا کێشەیان هەبێت توانی باسی بکەین و ئەگەر ئارەزوومەندن ئەگەر هەستان لێیە دەتوانین باسی ئەوە بکەین کە چۆن سێ کارەبای سەرەکی لە گوازیدا بۆ ماڵەوەواتە لە هەندێ شوێنە بینی کە تۆ کارەبای ڕیسیت پێویستە و کارەبای مۆلیدەی خۆت پێویستە و کارەبای مۆلیدەی سەرەکیشت مولیدە گەڕەکشیت پێویستە ئەگەر ئارەزوو ئەکەن باسی ئەوە دەکەین و ئەگەر کەسێکیش پێویست هەستان لێ نەبێت دەتوانین باسی نەکەین. ئەگەر حەز دەکەن ناکرێ بەرەگە باسی بکە من پێم باش نازانم برادرانی کەش پێیان چۆنە بەس ئەتوانن شێ شش بکەین ئەوانەی کە عەزیان لێ گوێ لێڕاگرن و بەردەوام بن ئەوانش کە عەز ناکەن با کۆتایی بابەتەکە هاتووە ئەگەر هەر کەسێک بیوە سوود زۆر بکات گوێ لەم بابەتە بگرێت واتە شێوازی کۆنێکتکردنی سێ کارەبە ئەو کاتە چی ئەبێت ئەو کاتە لە چۆنێتی کۆنێکتکردنی چێنجۆڤەر و ڕیلە و کۆنداکتەر زۆر زۆر باشە بێت واتە هیچ کاتی کێشەی لە کۆنێکتکردنی ئەو بەشەیە نابێت واتە دەتوانین بڵێن شوازێکی زۆر زۆر باشە ئەگەر بتانەوێت ئەمە کاگرێ بەعفو ئێستا ئەو شانی باس کردووە تەقریمە بەشێویشتی لەوانی هەر کەسێک کە کەم تازۆر لە بواری کارەباییشی کرد بێت تا ڕادەی زۆر لەوان نزانی بەس زۆر چۆن سێ کارەبا بیکەینەوەی کارەبا زۆر بێ چێشەیەوەزانم لەوان برادری تیشمان هەبێ کە شارەزاتر بی و چێشەی نەبێت ڕاستەگەی خۆش زۆر باشە بەسەر چا باسی ەکەین دێنە سەر بابێنە ئێرە چوازی جاکردنی ڕیسی مۆلیدە گشتان تێگەشتوون ئێستا ئێمە بۆ منە باسی بگورین بە ڕێکی بخوێن شتەکان بۆەوەی ئەجوانی لە بابەتەکە تێبووی ئە نخێنە سەر PDF-ەکە بۆی بۆ منە باسی ڕیلە ئەکەین چونکە ئەگەر ڕیلە بزانیت چەنجۆڤەر زۆر زۆر باسانەزانی و کۆنداکتێریش ئەزانی بۆیە ڕیلەمانە بژاتوە بەبەرەوەی زیاتر لە ماڵانیشان ڕیلە بەکاردێنرێت چونکە ئەگەر بەدەست ئاو بینی بکەیت ئاو پوتی وەرگیت ئەو نەفکرەیەکی وایتیان نیە بۆی ئەم شوازان هەڵبژێریت کە وتمان زۆر باشە دێنە سەر بابەتەکەی خۆمان ئەمە ڕیلەیەکە کارمانە وتمان ڕیلە لە چەند بەشێکی سەرەکی پێک دێت چیمان هەیە نۆرماڵی ئۆپنمان هەیە و نۆرماڵی کلۆزمان هەیە وادانێت بۆی نۆرماڵ کلۆز و ئۆپنەکان بنووسین بۆی زیاتر لە بابەتەکە تێبگەن
هم بشه خواره و هر دو خاشه که بریتیلا چی؟ بریتیلا نورمال اوپن من بریتی بولا نورمالی کلوس اگر بریتیلا نابید من نورمالی کلوس من ریلی دوام واتا بیکن بیاساتو اگر بتی دو کاره بکری بیر پیوستید با یک ریله ها اگر پیوستید بتی سه کاره با بکری بیر پیوستید با دو ریله ها واتا جماری ریله کن یک دانه کمتر لجماره این بلا جماره ریله کن یک دانه کمتر لجماره او کارمانی کمانه بیکن بیکتری واتا اگر تو بتی ام بکی اتوانی اگر ده کاره باشده به هر ده کاره باشده بکی به یک تری بم شوازی که باسی یکی یکم شد همیشه چی بکوت من یکم شد کویلکان ببسته واتا چی واتا ام دو خطه من بریدی ام دو قاسه من بریدی ولا قاسی کویلکان دین چی یکین لنرمالی کلوزی کنی کد اکین با وایره که وایره بید ام وایر کنکت این و ام وایرش هم درمان شوا کنکت بعد نرمالی کلوزی که من کنکت کرد نرمالی کلوزی ریلی دومیش کنکت اکی و کخوی نرمالی کلوزه که من نیسته کنیه کد کد باشه دین چی یکی نیشه لا ریلکان دکن بر ریلی سره که که اگره با جان بله دیمون شاشه که بشانی نه نازارم هر لسر شونیتی بستنی چینج اوور و ساو اگر نه کس بشانی نه در چای که یکی بایی لیمون وای نازارم آره لیمون شوه لیمون شوه با خود لای منی شوه هر وحا زور باشه استا بزن لای یو باشه استا بشن یه داد نه والا نیه که اگره بره پروفایل می فوتم نیه ما باستا کسی قصر که نیه که اگره بگیم تنها پروفایلی خود که اگره استا شروعه نیه استاله ای اپشن دادوایه استاله کمپلیت استا پی دی لایک اگر ورجن لای من نیت نظر ما اوره شن یه دادوایه به ما بله هیچ کم یک من نیک اگر بله همیش بشن نیده جمله نمو لامش بشن نیک اگر بله یعنی شن نیده
استاب شان ده دوايا شیری شارژ کردم کجا بس؟ این اتوانی. اگر به حضوری لامی تیمی کم شود در او دوباره و روبش میکنه. اگر من جرب شاین نداد، ایوالیه کن. تا کار کنم. من جرب شاین کردم. ما وسط هوا ما وسط. زور باشه. زور باشه استا دوری لمانه و گریل که باس مان کرد ل چند باشه کردید نورمالی اوپن مانه نورمالی کلوز مانه کویل مانه لگل آوتپوتی ریلکی که همانه یکم شده در کاتر ریل هده بردستوا راسته خو کویل که لگل نورمالی اوپن کن کنه کد بکن اما نورمالی اوپن با کلوز نوسی مانه ما چاکی بکن اما نورمالی اوپن اما نورمالی اوپن امانش بریدین در نرمالی کلوز کن با من شو ایرش اما نرمالی کلوزه امش نرمالی اوپنه یکم شد نرمالی اوپنو که لگم پیکو کنه تقیه نرمالی اوپنو می ریلی یکم من کنه که نرمالی اوپنی ریلی دو من کنه که نرمالی اوپنی ریلی دو میش با من شو کنه تقیه نگل که لگم سبم شوازه نرمالی اوپن کن من کنکتی لگل کویلا پشن چی اکین یشی لر ریلکن تو اکی بر ریلی سرکین باشه یشی لر ریلکن دکین بچی دکین بر ریلی سرکی استا من ام بشن ام ریلی نو انم ریلی سرکی بعد اما سرکی کمانا اما جنو انم ریلی لواکی باشه چی اکین ام ریلی لواکی کدام انوان برنه تو مولیده مالواته لگل مولیده گره که آیا افضالیت ادی بکامین بیگو من افضالیت ادی با مولیده گره بوی تا مولیده گره گره بید پیویز نکه مولیده مالو ایش بکت که آده یکم شد چی اکن مولیده گره لا نرمالی اوپن کنه کد اکن سرد و گرمی مولیده گره لا نرمالی اوپن کنه کد اکن گری من اما گرمی اماش سرد که آده من شوازه سرد و گرمی مولیده چی گره اما گره مولیده گرگ من کنه کد که لچو لنرمالی اوپنی ریلی یکم و لنرمالی کلوز چی اکین مولیده مالا کنه کد اکین هم بشه موجب هم بشه سالب که هاته استا مولیده گرگ لیره لنرمالی اوپن کنه کد اکین چوک افضلتی زیاد را و امشن لنرمالی کلوز کنه کد اکین پشن چی معنیه آوتبوتی ام ریلی آوتبوتی هر دو ریلی که ببه چی ابیت موجب سالب کاربای چی مولیده ایتر مولیده گرگ بید یا خود مالو فرق نکد که هاته آوتپوت یاد بکنه بیده چی بیده آوتپوت یکی لی مولیده کن که هاته استا شوازی کنید که نگه پیشوتر من لبر چاوا لنرمالی اوپن چی ابستین کاربای ریسی که هاته موجب و سالبی کاربای ریسی موجب سالب کاربای ریسی لنرمالی کلوز چی ابستین مولیده من ابست مولیده گرگ چه مولیده گرگ نبستین بارکو آوتپوتی هر دو مولیده که ابستین وعدت شون وعدت لیره و آورپوتی ام مولیده اینین لم نرمالی کلوزه دین که هم بشه گرمکیتی و آورپوتی امش دینین لچوی ادین لس بشی سردکانه دین که وعدت استا ام کاربای چی بو امان بدنا مالا که وعدت ام کاربای بیت موزب سالب کاربای گشتی هر سی کاربا کن یکم شد چی اکن اگر کاربای ریسی بیتا و نرمالی اوپن ایش اکاد وعدت ام نرمالی اوپنه ازلت و امواده کاربای رئیسی اسید با مالوه نرمالی کلوزش نکوات ام دو مولیده هیچیان ایش نکن کاربای رئیسی اسید اگر کاربای مولیده نبید او این کاربای رئیسی نبید کاربای مولیده که ایش اکد کاربای مولیده که چون ایش اکد اگر لیره کاربای گرگ هبید مولیده گرگ هبید نرمالی اوپنکن ایش اکن واده ای لیره و مولیده گرگ دید با ایره لیره شو اسید با مالوه اگر که ام مولیده گرگ نبید مولیده مالوه منال کرد بید بم شوازه دیگوازین اگر چند کاربا بو ریلی سرکی چی اللی عوستین همیشه لریلی سرکی او کاربایی که زور دور گرینگ بلا توا لوی اوی لی عوستین و لکوی لی عوستین و آوت کدکی وره گرین و بمالو با شوازه کنه نکتی
کاکرا بر بس او والتی ایدین لکویلا کا قبل کشو به واتسنیش به ای هر راست خو کاربای هر کاربای مالی دکت بینی وا راست خو که هاتو اگر مساعده گر راست خو لکویلا کی کنکت کت وات هر که او کویلا خوی درست کرد و 220 بیز وابه که دهن نه همینه ولی کاربای جایی با اینی اگر کسی کشی ته بید یا خلیت یا نگشتی بید دست خوش بکا اگر بید جا ایمادارم سودی هاو بید و لبابت اگر تیه گشتی بیدن اگر کسی که هر پرسیاری کیه لسر هر بابت یک لو شوازانا اتوانی بای روم بکنه و و با پرسیارکی دونه که آه سنگل فیز اکریه با سری فیز بالا اکریت اوج لرگی فیز کنفرتر اویا که کلاسیک کنترل زیاتر اتوانی بوردی که کاربای درست اکی تو چندین جیاز کتیه دا بکار یعنی نو کسانی که کلاسیک کنترل اتوانن درستی بکن بالای اکرید با او کسی که ایود اکرید یا خود ناکرید بالای اکرید یا اگره بگیم کسکان دور دور ازید کشا راستی سودیه بود دیاره اندک من رنگ دور بیل بشکی خومنه من بخوام خیلی رو پیی دوره لکره با رام سودی زور بود چون که زور جای لو بینهانه یا لو شنانه که کاری تیاکین کسی که کاری کاره باگر رنگ لروی کاتیمه و شاده ایکی نبه یا شهر زایی کی وای نبه سودی که زور باشه بود بلا مگر پیت بکری و لبرنامه تیشه به هم وکو پیشنیاریک جاری دهاتو لو بینه یا شیوازەکانی ڕاکێشانی وایەر یاخود دانانی بۆڕی سەلامەتی وایەر ئەو جێگانەمان بۆ ڕوون کەیتەوە بۆی ئەگەر هاتوو کەسێکی شیشی کرد کە شارەزایی نەبوو یاخود زۆر باش نەبوو بە شێوەیەکی ئەکادیمی نەکرد ئێمە شارەزایەکی زیاترمانە بێ و زۆر سوپاس دەکەم دەسەکان زۆر سوپاس بۆ پێشنیارەکە و پێشنیارەکە زۆر جوانە ئێستا ویستم دوای ئێمە ئاماژی پێ بکەم اگر هر کسیک لا سلمانیه خود دانشتوی سلمانیه اتوانه لگل خو معنی بید بو سر پروژه و پروژگان ببینید و اتوانین لو که اتیا پی بلین کچون بسرید و لپروژه معنی انشالله کورسی تر بکنه و بپی توانه بپی مجال استا بگونه ایشکار و کمتر مجال معنی لچاو جارانه و اگر تو ارزومندی یا خود هر کسیک ارزومنده اتوانید پیم بلید پیانی پیو بکد لەگەڵ من خۆم لەگەڵ ستافەکە ئیشەکەم ئەتوانێت لەگەڵ ئەو ستافی ئێمە بێت بۆ ئەوەی زیاتر شتەکان بە عەمەلی ببینێت و ئەگەر بتوانێت خۆشی عەمەلیەکان ئەنجام بدات لە خزمەتی داگرێوە گیان گیان بڵێ ببوورە وەڵای پرسیارێکمێ پرسیارەکەشم زۆر زۆر ئاسانە یانی بەڵام سەهلە بەڵام هەر بووە بە شتێک لەم هێشتوە ئەو مێنێ کە باس دەکرد بەڵێ مثلا بینی و مزور جار جاری واه مثلا این تو آوت بوده که هی لسر و لیرا و لخوار و لیرا و تو یا خود بالعکس فرقی هی یا خود با شوازی استاندارد خوی آمارجی پیکل بس با خود زنی آن و آپی هی با سر ویم بخوار و هیچ کاری گری که هی بس نکنی لا لا چیا لا ریلی یا خود سویچا بس ریلی با زن نه نه هم لما اینکه نه هی اسم زم اینا ندان را و با قضاونه حیبم شانزه جو شانزه امپیری که یا خود اما اینکه نه اسم کانه هی بس دکت بله نه نه سر دو کشکی هیچ فرقی اگه نکد او بو بود من به پی او شوازه دای بینی که جوزکه اکیوه تلای دست راست یا دست شباگی نه فرق نکد لکم یعنی ببستی چون که او میانه هر دو گم پیکا و ایشکن هر دو کی پیکا و قطع اکد و هر دو کشی پیکا و ایشکن هیچ کاریگری که نیه اگر چون ببستی او اینکه دو سر اشون که مگه تو سر دو گرمه که نیه مگه سو این پیتو آوت بکه یکی پاس به هنچان گیاری ترا با اون و اوف والله ما بس مو يقال الاخوار واللي ينقصروا لي ولدي بالعكس فرق هي اول بدي الوكو خوي وري قريته ولا وكو همان شواس ك ويتمان ولا انبوت او اوتبوت وكو خوي بس تبون من اي شيء لو شتاني ك ويتمان جلوبي سيتش بلاكي بويلر كاب اوغر بيتانا بي بس تي كارك انجام عدد بلا او كش تشوكي هي بو ك ويتمان بو هول بدي و باشتر که گرم سردکی و بخوی باستی بالا زور شده است بون مونه هند سیستمی فر الرم هیا
إلا فعلا مكان لسه باش فيك ديال سارديكو جرنيكو سارديكو انبوتيكو اوتبوتيك input output اگر اگر پیچوانش بکیت ول هند فعل لرم هیچ کی شی کی نیم بالام و باشتر و کو خوی کنکتی بکیت اگین ال زو بشتا هند ز پیچوانش اگی تو ایش اگات بالام که او شوازی بو دیاری کی دوی بو شوازی بکی باشتر اگین کی شی نیم بو پسار اگت کوت بس خوش بکا اگر بن یان زو ممنون عزتی کی شیخ و ال سو سکونت گوز بش ال خدمت انا ان شاء الله لایو کی امشو لایو کی دوین شویش به ویدیو با گروپ چاتکان نرین یا لگروپ اگه پست یکین و انشالله ام پی دی افش که استا های بو تانم نرم و اگر کسی پرسیار یکیه به لبابت گیترا اتوانین بوی روم بکین و اگر خوش من نزانین ها ولادین پرسیاری بو بکین اگر هر کسی پرسیاری کیه بید پیشنیاری کیه بید به خدمت یعنی ام کورس من کوتاهی پیهنا انشالله بپی توانه بپی اوی که بو من بگونجر هولا دین بابتی باشتر باز بکین دوانه بابتی بستنی کامیره یا خود بستنی چندین امیری تر هی که زیادتر لشونه بینا براوان کانده اندرید چندین سیستمی تازه هی اتوانین لما جالی که اگر بگونجه دوابه تانش باز بکن انشالله یوادارم سوتان لی ببینی بید گردم آزاب کن اگر شتیک من با الله اوت بید یا خود حالایک من کرده بید چون که همون روشانی حالایه یمش بیکم و کرتینین همون کسی که حالاکت یوادارم سوتان بینی بید گردم آزاب کن اگر کشه دروز بید یا خود کشه لدنگا بید انشالله حالا دیم با جاری تر باشته بید و بای سرکوتن با همون تانه خوازم یا خواهد سوان جاده دو رزیت من گاید سکند خوش بی خوز پاس در کسی که شرکت اک پرسیاری کیا بو لهر بابت اکی کاربایی بو باری هندسی کاربا بو و او بشانی که پویندی با کاربا بید اما لخزمت یعنی بپیتوانه آیو بتوانه لخزمت یا بین چی من ندست بید یوادارم سوتان بینی بید اگر هر کسی گر پرسیاری که یه لسر هر بابت یک بابت کانی دونه بید بابت کانی او پی دی افا که امرو بید دونه بید یا خود بابت بید پیمینی به پی دی افا که شونه بید اگر بزنین این خزمت یابین اگر نزنین ایش پرسیاری با اکین و بیانی جواب که با انیاری نوا داری بگی عفو والله یکشتم بیر تو تو استم بسی تیسفیلی رو نکرد اگر بکره زیادی که با پی دی افا که بزنم شکاو زور ضروره خود ازنی با پروتکشن یعنی بیا زکا موضوعی قطع کرنی با پی اوان زور ضرور لی نزنم بس شتگیلو بابتن بیست درست فیس فیلر علی؟ بالا بالا انشاءالله به پی توانه بسر چم دست خواله داری اما تا کتایی لی را بین اگر کسی پرسیاری که اتوانی بی کاد اگر چشی هیل صوتیج نکاته و توانه به نوسین بی نوسید دسا سیر نوسی نکان اکین اگر پرسیاری که متا کتایل را بینه اگر کسی کش پرسیاری نیا اتوانه للایف اکا برواد من هیچم نما و تنا یوی سرکوتن بو ایو اخوازمو سرکوتن ایو هموشتی اکا اشتالا سوتان بینی و بتوانن او کرد اوانه که ایمه باسمان کردو با عملی بی کن لما بکانی خودتانا ایز لکاربا مترسن تنا او در رنفیزی فحسو اوشتانی که هی بکاری بینا هر جیازی که کاربای هر اجیزی کاربای کتی در بردستوا پیز نکالی بترسید تنا سیری دایگرام که بکش شوازی بستنی گلوب ایو همو تان ازان کزنی گلوب و یا خود سیچ بلاکی که اصایی نتوانی ببستید تو اوانه بتوانی با اصانی ببستید دلنیا به هر اجیزی که کاربای بید اتوانی بله تگیشنو لیتی بگیتو و عزیزاگه ببستید چون که لسر همو عزیزاکان دیاری کراوا هی نسراو اینپوت هی نسراو ایل هی نسراو هی خوی که توترا اینپوت یعنی ما او که بشه سرکیه که داخل یکید نسراو نیوترال نیوترال اکی لی کنیکت اکید نسراو آوتپوت آوتپوت اکی لی کنیکت اکید بم شوازه کنیکشنکن هموی با شوازه من چندین جر خوب شداتو در بردست ما و پیشتر نبینی و من نبستوش ما تناسیری پشتگیم کردوه رکه من شوازی بسنی گلوپا تنها لیو شوازی گران کاری بچوگی تیدا بکرید
شوازی بس نکنن همون یک شوازه و تا پیکاده کشته در بردستانو پیویز نکد لخوتی قرز بکی بلی من تاسه همشتم ندیوانه توانم ببستم نخیر به اصانی اتوانی ببستی تنه اوشتانی که اوت من با شوازه جبجه بکو انشالله کشه تیدانه بید اگر هر کسی پرسیاری نیه اتوانی لایفه که برواد اگر کسی کش پرسیاری اتوانی جوابی بدینوه تا کن تای لایفه که لخزمتانه بید.